لە کۆبنەوەی کۆتایی من ئەمجار لە پارێزگای سلێمانی هەوڵەکانی خۆمان دەخەینە گەڕ بۆ ئەوەی کە لە سەر ئاستی لاوان و ئافرەتانەمە پاڵەوانێتی ئەنجام بدەین. دیارە تاکو ئێستا کە ئەو دەرفەتە بۆ یارزان لاوەکان و گەنجەکان نەڕەخساوە، بە تایبەتی ئەمە زانین پاڵەوانێتیەکان لە شاری بەغدا زۆر جاران ئەنجام دێ بۆ لاوان و گەنجان. ئەوەش زۆر جار دەبین خێزانەکان ناتوان ناڵەکانیان بدەن بۆ و شوێنانە و پاڵەوانێتی بەشداری پاڵەوانێتیان پێ بکەن. هەوڵ دێن کە پاڵەوانێتی تۆمارکراو لەلایەن یەکێتی شەترەنجی جیهانی بۆ گەنجان خوار تەمەن 20 ساڵی لە کوردستان ئەنجام بدەین بۆ پۆلینکردنی یاریزانەکان، دەستنیشانکردنی یاریزانەکان لە تەمەنە جیاوازەکان لە 8/2/2014/16/18 چاناچیت کەمان دەبیتن. بەڵام لەوانەیە هەندێک دوا بکەویتن پاڵەوانێتی تاچی کورانە، بەڵام تاکو ئێستا کە پلانێکی نەگەیشتن، بڕیاری پلانێکمان نەداوە، لەوانەیە لە پارێزگاکان هەرێک و پاڵەوانێتی تایبەت بکەینەوە، پاشانەکە چەند یاریزانێک لە هەر پارێزگایەک پاڵێوراو بیتن بۆ پاڵەوانێتی گشتەکەی کوردستان.